بەداخەوە ئێمە بەهۆی نەبوونی سیاسەتی کەلتوری لە باشووری کوردستان نەمانتوانێت تا ئێستا ببینە خاوەنی وتارێکی یەکگرتووی نیشتیمانی لە وەری کەلتوریە و هەر نەبوونی سیاسەتی کەلتوری وای کردووە کە تاچی کورد لە کۆمەڵگای باشووری کوردستان هێزی بەخۆ باوەڕبوونی زۆر لاوازە لەبەروی کەلتورەکەی خۆی ناناسێت بەتایبەت بەرامبەر بە دراوسیەکانی و بەرامبەر بە ڕۆژئاواییەکان چونکە هەمیشە ئەوان ئێمانی وەکو نەتەوەیەکی خاوەن کەلتور نەبینیوە بەڵکو هەمیشە بەکاریان هێناین بۆ بەدێنانی بەرژۆندی ئابوروی سیاسەکانی خۆیان و ئەوەی کە ئێمە هێشتۆتەوە نە سیاسەتە نە ئابوورییە نە بازرگانێکی ڕێکخراوە ئەوەی کە ئێمە هێشتۆتەوە وەکو نەتەوە کەلتورەکەمانە لە ناو کەلتوریشە زمان ڕۆڵێکی ئێزگار گەورەی هەیە چونکە سەرنج من لە کۆمەڵگای کوردیا لە ڕابردووە خوێنەواری ئێزگار کەم بووە ئەوەی کە هەبوو بە شێوەیەکی زارەکی نەوە دوانەوە گواستراوەتەوە ئەنجا ئێمە ئەتوانین لە فۆرمی جیاوازی کەلتوریا بیبین بۆ نە ئەدەبی زارەکیمان هەیە گۆرانی موزیکی فۆلکلۆریمان هەیە دەیان فۆرمی جیاوازی موزیکیمانەیە وەکو لاوک و حەیران و بەیت و باو و بەستەکانمان کە دەیان ڕووداوی مێژووی خۆشەویستی ڕابردووی کوردی تیایە تۆ توانی تیا بدۆزیتەوە کەمانە کەرەستەی زۆر باشن بۆی کە بتوانی توێژینەوەی کەلتوری تیا بکەیت ئێمە هەموو ماتریاڵە کەلتوریەکانمان هەیە بە لایەنی مادی و نامادیشەوەی کە باسمان کرد بەڵام بەداخەوە ئێمە نەمانتوانیوە فەرەنگسازی بکەین فەرەنگسازی یەکێکە لە بابەتە زۆر گرنگەکان پەیوەندی هەیە بە ئەوەی کە ئێمە لە پێش زاینەوە ئەم ناوچەی ئێمە ناوچەیەکی بەردەوام شوێنی ململانی دەوڵەتە زلهێزەکان بووە لەسەر حسابی ئێمە لەسەر حسابی دانیشتوانی ئەم ناوچەیە کورد ئەوەندە بیری لای مانەوەی خۆی بووە لە ژیانە ئەوەندە بیری لای پەرەپێدانی کەلتوری نەبووە ئەوەندە بیری لای فەرەنگسازی نەبووە خاڵێکی تریش پەیوەندی بە خۆم خودی خۆمانەوە هەیە ئێمە با بڵێین نەمانتوانین لە بەهۆی هەندێک ململانی ناوخۆیی بەهۆی هەندێک دیاردەی ناوچەگەرێتی یەکتر سڕینەوە نەمانتوانێت و دەرفەت بۆ یەکتری بڕەخسێنین کە بتوانین وتارێکی یەکگرتووی نیشتیمانیمان هەبێت لە بواری کەلتوریە خاڵە هەر گرنگەکە زەین چیە ئێمە چۆن بتوانین سوود لە کەلتوری خۆمان ببینین بۆ داهێنانی هونەری لەناو ئەوەشان موزیک بە سەدان ماتریال یاخود مادە خامی موزیکیمان هەیە کە تاوەکو ئێستا دەستی لێ نەدراوە کە ئەمە یەکێکە لە هەرە گرنگترین با بڵێن سەروەتە نەتەوەییەکان کورد کە ئێمە ئەتوانین سوودی لێ ببینین بتوانین داهێنانی موزیکی بکەین لە ڕێگەی ئەو داهێنانەوە لە ڕێگەی ئەو ماتریاڵە کەلتوریانەوە ئێمە بتوانین موزیکی خۆمان بە جیانی دەرەوە بناسێن تەنها ڕێگەیەکە بە بڕوای من ئێمە ئەتوانین ئەو کارە بکەین لەبەرەوەی ئێمە خاوەنی گەنجینێکی ئێجگار دەوڵەمەندی